باوکی ئەو کوڕە گەنجی سکیوریتی سکیوریتیەکەی لە سلێمانی کوشتو ئێستا لە کەرکووکەوە بۆ ڕوودا و قسە دەکای گوازمە. هەمزیێگا و ڕێگا و شوێنیان بۆ تامینکە تاوان ئەم تەلەفۆنی ئێمەرە دوای دوانزەی شەو بوو ئیتر لە ماڵ دەرچووە ئەم حادیسەی ڕووی داوە و پێمان خۆشە ئەو ڕاستیە بڵین لە دوێنێ و ئێمە بە دوای ئەم کوڕ ئەگەڕێین تاوان لە ترسا خۆی شارد بووە و ئەم شەوەکە دۆزیمانەوە و دۆزیمان و پێشەوەی بیبین تەسیمی قانونیکەین تەلەفونمان بۆ کەسوکاری خوالی خۆش بوو کردووە و کەسوکارەکەی ڕازی نەبوون لەوەی کە گوتمان دەست و قاچیمان بەستاوە دێنین ئێوە چۆن ئەتمامەڵی لەگەڵاکەن بیکەن. تاوان زۆر ئیلحاح ماگە کە سوکارەکان بەتابەت جەنابی کاکۆمار ئەسعەد کە ئامۆزایەنە قبولی نەکرد بە هیچ شێوەیەک، گوتی تەنها ئەوە مانەوێت کە بچن تەسلیمی قانونیکەن. ئێمەش ئەم ڕۆکە بە ئەرکمانزانی بە ئەرکی سەرشانی خۆمانزانی چوین تەسلیمی قانونمان کرد و ئەو قانونە پێمان وایە لە هەموو کەس گەورەترە لە قانون سەروەری هەموو لایەکمانە. ئەو قانونەمان بە خوێن دروست کردووە و دەبێ بە خوێنشمان بیپارێزین بە هەموو تواناشمان و لە پشت سەروەری قانونە بین و من ئەگە خۆم بخەمە شوێنی ئەو ماڵە سێ بەقەدر ئەوان متاثیرم زۆر زۆر بەداخەوە کە ئەوەی کە کراوە ئەمەندە ئازارێکی گەورێ، ئەمەندە برینێکی قوڵە مرۆڤ لە ئاستیا ناتوانێت بێدەنگە بێ. من جارێکی تر ئەوە بە هەموو لایەکی ڕائەگەیەنم کە ئێمە قانون چۆن بکا چی بکا و چی قانون ئەگرێ ئێمە کۆتاییمان بۆ هاورد، بەڵام جێگەی داخە لێرە و لەوێ هەندێک خەڵکی ناحەز باسی ئەواکەن کوڕە مەسوول و کوڕە مەسوول کاکە مە کوڕە پێشمەرگەیەکە هەموو تەمەنمان لە پێشمەرگایەتی سەرف کرد، چل ساڵە خزمەت دەکەین، هەموو گیانمان گلۆ پارچێ، بەڵام کە مناڵێکی هەرزەکاری وا کە مەرحەلە دووی توبە کە چێکی حاڵەتێکی لەم بابەتە ڕووی داوە، ئەمە نە یەکەم حاڵەتە نە دووەم حاڵەتە، خۆزگە کوڕەکەی من بکوژرایە، خۆزگە ئەو ماڵە هیچیان لێ نەهاتایە. ئەوەندە متاثیرم بۆ ئەو ماڵە چونکە لە لە بنەماڵی ئێمە لە هەموو تەمەنمانە ئەمە یەکەم جارە حاڵەتی وا بەسەرمانە بێ کە زۆر زۆر بۆ ئەو ماڵە متاثیرین، بەڵام لەوەش باشتر ئەوەی کە کەسوکاری خۆمانە خزمی خۆمانن ئەوان چی بڵێن ئێمە ملمان لەمو باریکترا. لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە هەندێک لە کەناڵەکانیش باسی جۆرەها سیناریۆ ئەکرێ، ئەمە باڵێکارێکی نەخوازراو بۆ یاخود بابەتێکی بەرنابۆدا ڕێژراو بوو. ئەوەی کە من باسم کرد ئەمە ڕاستیەکەیە، هیچ شتێکی تر لە پشتی ئەمە نییە. هەر کەسێ باسی ئەکا غەدر لە خۆی و مزداخر لە دەسەداکە شتێکی تر باز بک، چونکە ئێمە هەموو وەفدەکەم مەوجودە، هەم ئەوە ژین بووە و ئەم حاڵەتە من دووبارەی ئەکەمەوە، خۆزگە کوڕەکەی من وایە. لەبەرەوەی وەکو باسم کرد من بە درێژایی 40 ساڵی پێشمەرگایەتی و خەبات و تێکۆشان شتیوا لە عائلی ئێمە ڕووی نەداوە و ئەمە یەکەم جارە ئەمە ڕووداوە. ئەوەندەی متاثیرم بۆ ماڵەکە، ئەوەندەی متاثیرم بۆ ئەو گەنجە، ئەوەندەی متاثیرم بۆ ئەم حادیسەیە بڕواتان بێ کوڕەکەی خۆزگە کوڕەکەی خۆم بایە بۆ ئێستا هیچ متاثیر نەبوومایە، چونکە ئەو خێزانە پارچەیەکن لە ئێمە، ئێمە پارچەیەکین لەوان و ئێمە هەم خزم یەکین، هەموو خەڵک وڵاتی شوانین، هەمومانی یەکین. لەبەرەوە من ئێستاش دووبارەی ئەکەمەوە، ئێمە ئەوەی ئەوان بیڵێن، ئەوەی قانون بیڵێ، ئێمە ملمان لەمو باریکترا. و سپاسی هەموو هاوڕێ هەواڵانم ەکەم لە هەموو ئۆرگانەکان کە بە پەرۆژ بوونە لەگەڵمان، هاوکارمان بوونە، و سپاسی هەموو خزمەکانی خوالی خۆش بوو ئەکەم کە بە ڕوحێکی گەورەوە ئەمەیان لێمان قبول کرد و بەڕاستی گەورەیان نوان کە ئێستا کەش ئێمە جارێکی تر لە بەردەمی قانونە ملکەچین و ئەو قانونە بە خوێنی هەزاران هەزار پێشمەرگا دانراوە و ئەبێ هەمومان لە پێش هەموو کەسێکە ئێمەمانن دەبێ ئیلتزامی پێوکەین و ئێمە ئیلتزامشمان کردووە و بۆ یەکە چەند جاری ترش تووشی هەر حاڵەتێک بین، ئیشەڵە ئەمە دو حاڵەتە بێ، بەڵام هەر دەبێ ئێمە ملکەتی قانونەکەمان بین چونکە ئەو قانونە بە بەلاشدا نەنراوە. بابەتەکە بەس یعنی جۆرە سیناریۆی بۆ دروست کراوە باس لەواکەن کە لەسەر بەتەرناش بۆ شەکە لەسەر تەعداکردن بوو، یعنی چی بۆ تەمە کوڕەکەی من خوێنکاری مەرحەلە دووی توبە. طبعاً من هیچ وردەکاریەکم لا نییە، هی ناتوانم هیچش بڵێم چونکە ئەسڵەن نە ئەو تەرەف و نە تەرەفی خۆشمان ئەم قسان مەجار نەبوو ئەم قسانە بکەین، چونکە هەر دۆزیمان و یەکسەر تەسیمی قانونمان کردووە. لەبەرەوە ئێمە یاسا هەیە، با یاسا ئەمانە یەکلایی کاتەوە، ئایا ئەمە چۆن چۆنی بۆ چۆن چۆنی نەبووە، خۆم بە نەتیجە یاسا ئەمە یەکلایی کاتەوە، خۆ بە قسەی من نابێ. لەبەرەوە یاسا چی گوت هەر دەبێ ئەوە جێبەجێ بکرین. دەستی ئێوەش خۆش.